ئێرە ئەو سنتەری ڕاهێنانەیە کە ڕۆژانە زیاتر لە سەد مناڵی توش بوو بە ئیفلێجی مێشک لەلایەن دایک و باوکیانەوە دەهێنرێن بۆەوەی چارەسەری سروشتی وەربگرێن. لێ پرسراوانی سنتەرەکە ئاماژە بەوە دەکەن بۆی قەیرانی داراییەوە لە زۆرێک لە پێداویستیەکان بێبەشن و بۆی بچووکی بیناکەشەوە ناتوانن پێشوازی لە نەخۆشەکان بکەن. لە ئێستاشدا کەمپینێکی کۆکردنەوەی هاوکاریان ڕاگەیاندووە بۆ ئەوەی لە ڕێگەی خێرخوازانەوە کە مکوریەکانی سنتەرەکە پڕ بکەنەوە. ئەم نەخۆشخانەیە لە هەموو ڕوویەکەوە پێداویستێکی یەجگار یەجگار زۆری هەیە. ئەم نەخۆشخانەی ئێستا کە بە خەڵکەڵی نەخۆشخانەی ئیفلیجی مێشک لە چوارباغ بەڕاستی کەس نایناسێت. لەبەرەوە نەپەراوێست کراوە، هیچ شتێکی بۆ نەکراوە بە پێی پێویست کە چەند منداڵیە لە ڕۆژانە ڕاهێنانی پێ ئەکرێ. ئەگەر ئێستا لێرامەی بینە بچە ژوورەکانی کە ڕاهێنانیان پێوکرێ، ئەسڵەن بە پێی پێویست هیچ شتێکی تیانە، تەنانەت گەرمی تیانە بۆ منداڵەکان کە بتوانن لەو سەرمایە دووریان بخەینەوە و بە ئارامی تیاتەمرین بکەن. زۆرێک لەو دایک و باوکانەی کە منداڵەکانیان دەهێنن بۆ ئەم سنتەرە ئومێدی ئەویان هەیە تەندروستیان بەرەو باش بوون بڕوات و بکەونەوە سەر پێی خۆیان. ئەم دایکە دەڵێت کۆمەڵێک پێداویستی هەیە کە منداڵەکەی لێی بێبەشە و داوا دەکات هاوکاری زیاتری سنتەرەکە و نەخۆشەکەی بکرێت. پێنج ساڵە شەرف دەماخێتی منە و کاتێک بە تەکسی هاتوو چۆکەم، باوکی هیچ ئیشێکی نییە، جا هەر شیرە خۆ عەربانەی پێویستە. پێنج ساڵ ئابە باوەشمەوە ناتوام یەک شتیان بۆ نەکردووە. بە پێی ئامارەکان ساڵانە 8000 منداڵ سەردانی سنتەری پەرەپێدانی مناڵان دەکەن و بەهۆی خراپی بینا و کەمی پێداویستی سنتەرەکەوە خزمەتگوزاریەکانی لە ئاستی پێویستدا نابیندرێت. بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیش دەڵێت وەزارەتی تەندروستی بارودۆخی خۆی لە باشی دانیە بۆیە ناتوانێت هیچ چاوکاریەک پێشکەش بەو سنتەرە بکات. وەزارەتی تەندروستی ئێستا لە شاری سلێمانی نزیکەی 50 خەستەخانە و 300 مەڵبەند و بنکەی تەندروستی بەڕێوابە. لە دابینکردنی نەوتەوە لەم قەیرانە کابرا هەیە خەڵک ماڵێکی پێ بەڕێوە ناچێت. ئێستا و نەوت دابینەکە، گاز دابینەکە بۆ ئەم سێکتەرە فراوانە، سەحە لە هەموو سێکتەرەکان فراوانترە لە هەرێمی کوردستان. ڕەنگم دایرەکانی تر دایرە هەیە سێ چوار بنکەی هەیە، ئێمە تقریبان 50 خەستەخانە و 20 خەستەخانەی ئەهلی و 300 مەڵبەند و بنکەمان هەیە. لەبەرەوە ئەوەی ئێمە مەبەسمانە لەم قەیرانە دارایی ئێمە ئێستا ماوینەتەوە لەسەر پێی خۆمان. ئەوەی کە وەزارەتیش کردوێتی بە دڵنیاییەوە بەردەوام لە ئێمە لە پینە و لە جێبەجێکردنی کێشەکانین و ئەم ڕۆژکە پەنامان هێناوە بۆ هەندێک کەمپین لەبەرەوەی گەیشتۆتە حاڵەتێک کە خەریکە دەرەقەت نین. لە ئێستادا زۆرێک لە بەڕێبەراتی حکومیەکان بەهۆی قەیرانی دارایی و کەمی هاوکاریەکانی حکومەت بەنا بۆ خێرخوازان و کەسانی سەرمایەدار دەبن بۆی هاوکاری مادی بکرێن و لە دۆخی خراپی دارایی دەربهێنرێن. حکومەتیش تەنها گیرفانی بەتاڵی پیشانی خەڵکی دەدات. ڕامێر عوسمان کەناڵی ئاسمانی پێیام سلێمانی.